هاولاتیانی شارەدەی ڕزگاری لە سنووری داری گرمیان هاوشێوەی هاوڵاتیانی دیکەی ناوچەکانی هەرێمی کوردستان ڕۆژی دووشەم بەرواری 25 ئەیلولی 2017 بۆ پشتگیریکردن لە سەربەخۆیی کوردستان ڕوویان دەکردە بنکەکانی دەنگدان و بە دەنگی بەڵێ پشتگیریان لە ڕیفراندۆم دەکرد لە 63 من وەبیرم تێتا ئیسا حکومەتی عێراق بۆ ئێمەیەکە قسووری نەکردە لە ماڵڕمیانەوە و لە پیاوکوشتنەوە و لە تاڵانکردنەوە و لە سوتاندنەوە و لە هەموو شتێکەوە قسووری نەکردێ حکومەتەکان حکومەتی عێراق قسووری نەکردێ یەک لە دوایەک ئیسا ئەمەتین دەنگە دەین بۆ ئەم سەرکەوتنی کوردستانە و راپرسیە و لە شارەدەی ڕزگاری هەشت بنکەی تایبەت بە دەنگدان و بنکەیەکی تایبەت بە ئاوارەکان و ئەوانەی ماوەی 140یان کردووە کراوەتەوە نەوەکانی پاشەنفال دەڵێن ئێمە بە دەنگەکانمان پشتگیری لە سەربەخۆیی کوردستان دەکەین دەنگ ماوە سەربەخۆیی کوردستانە ئەم دەنگدانەی ئێمە بۆ سەربەخۆیەت بۆ ئەوەی ڕێزێک لە ئەنفال و لە 8000 شەهیدی بارزانی و لە 5000 گوندی ڕووخاو دەنگمان بۆ ئەوانەیە بۆ ئەوەی بە زیندوی بمێنێتەوە بۆ خوێنی شەهیدان ئەمە لە ڕزگاری و هاتووین هاتنە سەر سندوقەکانی دەنگدان منۆک و کچێکی گەنج هاتووم ئەمڕۆ دەنگی خۆم بۆ سەربەخۆ بکەم و ئەمە ڕۆژێکە دەرفەتێکە کە چەند ساڵە بۆ کورد نەڕەخساوە ئەمڕۆ ئەو دەرفەتە هەیە و نابێت ئێمە ئەم دەرفەتە دەزین و مێژو قەرزاربار بکەین تایبەتمەندی ڕزگاری ئەوە شتێکی ڕاستییە کە ڕزگاری جیاواز لە نەحێکانی ترخەوانی زۆربەی ئەنفالی ناوچەکانی گەرمیانە بۆیە بێ خەڵکی گەرمیانی خەڵکی ڕزگاری لە گەرمیانە زیاتر بە گورتر بەشداری هەڵبژاردنەکان بکەن و بەشداری ڕیفراندۆم بکەن و زیاتریش دەنگدان بۆ بەڵێ شارەدەی ڕزگاری لە گەرمیان بە زێدی بە جێماوانی ئەنفال ناسراوە ئەم ناوچەیە لە سەروبەندی ئەنفالی بەدناودا ڕژێمی ڕخاوی بەعس بە ناوی سمودەوە بۆ بە جێماوانی ئەنفال دروستی کردو پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستان ناوەکەی کرا بە ڕزگاری ئەوان ڕۆژی 25 ئەیلول بەبڵێ پشتگیریان لە سەربەخۆیی کوردستان کرد لە بەرامبەر ئەوەشدا داواکارن کە حکومەتی هەرێمی کوردستان ئاوری جددی لە زێدی بە جێماوانی ئەنفال و لە بە جێماوانی ئەنفال بداتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان